کاک نەجمەدین وەرە. پێنج بە. طبعا ئەو تەقەمەنیانە مەترسی لەسەر گیانی بە دەیان کەس هەر یەکێک لەو تەقەمەنیانە 8700. ئەوە هەموو لە کوچە کۆڵانەکان و پاشماوەی داعش و لە پاشماوەی شەڕەکە، شەڕە یەک لە دوای یەکان و. کۆ کردیتەوە ئیشاڵا هەڵەسین بە لە ناوبردنیان ئەوڕۆ ئیشاڵا لە خۆم خۆمان و خەڵکی پێتانەڵێ 114 هاوەنی 120 ملیمەتر وەکو گەورەیە. 1725 7825. 7725 ئەو ڕەقەمەی ڕێکی دەکەن ئەوەی قەپات دەکەن ئەجا ئەنگۆ ئەوانەی لە گەمە هاوکاری مە دەکەن لە خوارێ بمینەوە. لەو چالاکیە کۆمەڵێک گوللەهاون و تەقەمەنی و مین و کۆکراوە هیناویانە ئێرە لە ناوی دەبەن و بەو ژمارانەی کە دیار دەکرێن بڕی تەقەمەنیەکان 7825ن، ئەگەر وردی بکەینەوە 120 ملیمی 79 دانەیە، 245 82 ملیمی تێدایە، 160 ملیمی تێدایە، 41 106 تۆپن، تەبعەن ئەوانە گولە تۆپن، 3200 گولە دۆشکەی تایە 14.5 ملیمی، 3300 12.5 ملیمی تێدایە، لەگەڵ کۆمەڵێک مین و کۆمەڵێک تەقەمەنی تر. هەڵبەتە ئەمانە هەندێکیان بە شێوەیەکی سیستیماتیک بە تایبەتی مینەکان لە کێڵگە میلەکان کۆ دەکرێنەوە و زۆریشیان ئەم جارەیان لە لای فەرماندەی لەشکری سپیلک کۆکراونەتە، وەختی خۆی لە شەڕی داعشیان هێناوە و ئێستا لێرە کۆمان کردوتەوە. زۆریشان لەسەر بانگەوازی خەڵک کە بۆ تیمەکانمان یان بۆ بنکەکانمان پەیوەندی پێوە دەکەن و دەچن کۆی دەکەنەوە. 30 ساڵ تەمەنی بەرنامەی کاروباری مینە لە هەرێمی کوردستان، یعنی بە درێژایی ئەم هەموو ساڵە پیشەوەرانی مین کاری زۆر چاکیان کردووە، کاری زۆر گرنگە، کاری پیرۆزیان کردووە، ئەرکی خۆیان جێبەجێ کردووە. ماوە بەڕاستی مافەکانیان، ماف و ئیمتیازیان تا ئێستا جێبەجێ نەکراوە. هەنگاوی زۆر باش بڕدراوە، بەڵام ئومێدەوارین کە ئەم ماف و ئیمتیازیانشیان بۆ جێبەجێ بکرێت، چونکە تا ئێستا بە درێژایی 30 ساڵ ئێمە وەکو دەستگا و وەکو ڕێکخراوەکان توانیومانە 60% ئەم پارچە، ئەم خاکە لە مین و تەقەمەنی پاک بکەینەوە. هێشتان 40% ماوە. ئەو 40% زۆر سەختە، یعنی ماوەی زۆرتری دەوێ، پاڵپشتی دارایی زۆرتریشی دەوێ.